وەڵا زۆر ناڕەحەت بوو. ناڕەحەت بوو؟ ئەمشەو نەخەوتوو. بۆ؟ هەر گریاوم. بۆ؟ ئەی چۆن؟ دایە گیان چۆنی؟ بژی بەقوربان. ئەحواڵە؟ بێوەی بێە. جەژنی پیرۆز بێ. جەژنی خۆشتان پیرۆز بێ بەقوربانە بێ. ئەم جەژنە چۆن بوو بۆ تۆ ئەمساڵ؟ وەڵا زۆر ناڕەحەت بوو. ناڕەحەت بوو؟ ئەمشەو نەخەوتوو. بۆ؟ هەر گریاوم. بۆ؟ ئەی چۆن بوو؟ لێرە بوو کوڕەکانی لە دوورن. کەسم لانیە. چەند مناڵە هەیە؟ پێنج. پێنج هەیە؟ بەڵێ. ئەی لە کوێن؟ هەمووی لە خاریجە. هەمووی لە خاریجە. ئەرێ وەڵا. ئەوان لە خاریجن یەنەوە بۆ لاو؟ ئا. زوو زوو؟ ئا تەلە ساڵ ساڵی جارێ وەڵا. ساڵی جارێ. ئەرێ وەڵا. ئەی تەلەفۆنە بۆ کەن؟ ئەرێ وەڵا. وەڵا زوو زوو تەلەفۆنم بۆ کەن. ئەحواڵ مەپرسن لە مناڵەکە لە خوشکەزاکانم لەمان. ژیانە چۆنە لێرە؟ وەڵا خراپ نییە هەرچۆنێ بێ لەوە باشترە کرێچی ماڵان بیت ساحەب ماڵ بێتە سەرێ ئێرە زۆر لەوێ باشترە. چەند ساڵە لێرەی؟ جان چەند ساڵە لێرەی؟ وەڵا وا بۆ دوو ساڵە چێت. دوو ساڵە بێت. چێتە مانگی حەوت دوو ساڵە. دوو ساڵە. جەژن لە دەرەوە چۆن بوو چیتان ئەکرد؟ کەی؟ وەختی خۆی. سەردەمی پێشوو. لە ماڵی خۆمان بووم وەڵا بۆ ماڵ خزمەکان نەچووین و ئیتر سەیران و مەیران نەچووم و. قوربانیت ئەکرد؟ بەڵێ. ئەی ئێستا کە لێرەی؟ نەوەڵڵا بەچی بیکەم. حەزەکەی قوربانی بکەی جارێکی تر؟ ئەرێ وەڵا حەزەکەم ئەگەر بچمەوە جێی خۆم. باشە کوڕەکان هیچیان بیریان لەوە نەکردوەوە سەر بێنەوە ئێرە لەگەڵ ئەوە نابیت؟ بەخوا نایەنەوە کاکە، بێنەوە ئێرە چی بکەن؟ هەموو مەکتەبیان تەواو کرد، نە تەعین هەبوو نە هیچ هەبوو، ئەی چی بکەن لێرە؟ ناوەڵا نەوەڵا بەتەمانی بە منیشیانەوە وەرە، منیش خۆم حەزم لێی لە خاریج نەبوو. حەزت لێ نەبوو؟ نا وەڵا حەزم لێی نەبوو. حەزی لەم لادێیە ڕاکە و بخەوێ. تەسیە بکە. لادێ ئەژێ وەکو ئەو ئەڵێ یا وەڵا چی لە بوو؟ سلێمان. لە سلێمانی بووی؟ ئێوە تاڵ لە سلێمانی بوو. لە گەڕەک لە گەڕەکی بەختیاری بووم. شوێن چاکترین جێگام بوو. چاکترین جێگا بۆ خۆ بەختیاری خۆشە بۆ ژیان زۆر. بیری دەر ئەو ژیانی و کاتاکەی کە لەگە مناڵەکان ئەی چۆن؟ ئەرێ ئەمشەو هەر لەوە دەخەوتووم. هەموو خوا ڕۆژی کە بکاتەوە ئاوا کۆبینەوە. ئیشەڵا خوا گەورەیە. تەمای خوا. لەم جەژنەیە دوعای چیەکەیت؟ دوعاکەم ئیمان خوا ئیمانمان باتێ. ئیشەڵا. خوا مان خاتۆ دەورێکی باش دەوری جاران. ئیتر دوعامان ئەوەیە چی بکەین. ئەرێ وەڵا. ئەی کەسوکار سەردانە ناکەن بێجگە لە مناڵ؟ بەرێ وەڵا خوشکەزا برازا ماڵیان ئاو ئەبێ لەگەڵ تۆ خوا لە منیان نەسێنێ. هەتا دوێنێش خوشکەزایەکم لەگەڵ ژنەک مێردەکەی هاتبوون دوێنێ ئێوارە. زوو زوو یەن بۆ لام. ئارێ وەڵا زوو زوو یەن بۆ لام شتم بۆ یەنن هەر لەم هیچم بۆ مێنن توخوا هەر خۆتان ببینم هیچم ناوێ.